خۆشەویست، چەند مانگێک لەمەوبەر ئەرکێکمان گرتە ئەستۆ کە بریتی بوو لە بەهەرێمکردنی پارێزگاکانی سلێمانی و هەڵەبجە و ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕین. بەڵێنمان پێدابوون کە ئیمزای دەنگدەرانی ئەم دەڤەرە کۆبکەینەوە و پێشکەشی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراقی بکەین. بە پشتیوانی خوای گەورە و بە هیممەتی هاوڵاتیانی ئەم دەڤەرە و هاوڕێیانمان لە دەستەی بەهەرێمکردنی پارێزگای سلێمانی لەگەڵ تیمە گەڕۆکەکانمان کە چەند گەنجێکی ئەم دەڤەرە بوون، توانیمان ئەرکی سەرشانمان سەرکەوتوانە ڕاپەڕێنین. زۆر سوپاسی برادەرانی بلافێک دەکەین کە چەند گەنجێکی خۆبەخشیان ڕاسپارد بۆ کۆکردنەوەی واژووی دەنگدەران. ئەم دەڤەرەی ئێمە ملیۆنێک و 500 هەزار دەنگەری تێدا دەژی. لە ئێمە داواکراو بوو کە لە سەدا دووی دەنگەران ئیمزای 2% دەنگەران کۆبکەینەوە کە دەکاتە 30 هەزار دەنگەر. بەڵام ئێمە بە پشتیوانی خوای گەورە و هیمەتی هاوڵاتیان توانیمان ئیمزای نزیکەی 150 هەزار دەنگەر کۆبکەینەوە کە 10% دەنگدەران دەکات. واتە ئێمە پێنج قاتی ئەوەمان کۆکردەوە کە لەسەرمان داواکراو بوو. لێرەدا بە پێویستی دەزانین سوپاسی هەموو هاوڕێیانە بکەین کە لەگەڵ ئەم پرۆژەیەدا ماندوو بوون. هەروەها سوپاسی بەدەمەوەهاتنی خەڵکی ئەم دەڤەرە بکەین. ئێمە وەکو بەڵێنمان پێدابوون کە ئەندامانی ئەم گروپە خۆبەخشە دوای جێبەجێکردنی ئەرکەکانمان دەستەکە هەڵدەوەشێنینەوە. ئێستاش دوای ئەوەی کە هەست دەکەین ئەرکی نیشتیمانی و سیاسی و ئەخلاقی خۆمان بەرامبەر وڵاتەکەمان بەجێ هێناوە و ویژدانی خۆمان ئاسوودە کردووە، دەستەکەمان هەڵدەوەشێنینەوە و هەر کەسە و ئازادە و بە چی بە چ ئیش و چ کارێک هەڵەبژێرێ. تەنها چەند کەسێکی خۆبەخش دەمێنینەوە وەکو لیژنەیەک بۆ بەدواداچوونی ڕێکارە یاسایەکانی ناو کۆمیسیۆن. چونکە لە ئێستاوە دەزانین کە ئاستەنگمان بۆ دروست دەکرێت، بۆیە خۆمان بۆ ئەم قۆناغەش ئامادە کردووە. ئێمە وەکو چەند کەسێکی خۆبەخش بەردەوام لەبین لە هەوڵدان بۆ سەرگرتنی ئەم پرۆژەیە. هەوڵەدەین تیمێکی پارێزەر ڕاسپێرین بۆ ڕووبەڕووبوونەوەی بەربەستە یاساییەکان. هاوکات داوا لە پەرلەمانتارانی بازنەی پارێزگای سلێمانی دەکەین لە پەرلەمانی عێراق بەدەر لە ئینتیمای حزبی بە ئەرکی سەرشانی خۆیان هەڵسن و بەرگری سیاسی و یاسایی لەم پرۆژەیە بکەن. تەنها ڕێگە مابێتەوە بۆ ڕزگارکردنی خەڵکی پارێزگاکانی سلێمانی و هەڵەبجە و ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕین بە هەرێمکردنی ئەم دەڤەرەیە. هەوڵ بدەین لەو ڕێگەیەوە داهات و دەسەڵات و شکۆ بگەڕینەوە بۆ ئەم سنوورە و دانیشتوانەکەی لە نەهامەتی و هەژاری ڕزگار بکەین. چونکە لەم قۆناغەدا کاری ئێمە تەواو بووە، دەمێنێتەوە سەر کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان، ئەوان بڕیار دەدەن لەسەر ئەنجامدان یا ئەنجامنەدانی ڕاپرسی لە پارێزگای سلێمانیدا. کەواتە شەڕی سیاسی و یاسایی ماوە لە بەغدا بۆ ئەوەی فشار لە کۆمیسیۆن و حکومەتی عێراق بکرێت بۆ ئەنجامدانی ڕاپرسی. پەرلەمانتارانی بازنەی پارێزگای سلێمانی لە پەرلەمانی عێراق لەم ڕووەوە دەتوانن ڕۆڵێکی کارا و کاریگەر بگێڕن. بەپێی دەستووری عێراق هەر پارێزگایەک ساڵی جارێک دەتوانێت ڕاپرسی دووبارە بکاتەوە. واتە ئەگەر ئەمساڵیش سەری نەگرت، ساڵی ئایندە دەتوانرێت دووبارە بکرێتەوە. ئەوەی جێگەی دڵخۆشییە، ئێمە قۆناغە سەختەکەمان تێپەڕاندووە کە بریتییە لە بانگەشە بۆ ئەم پرۆژەیە و ئیمزا کۆکردنەوە بۆی. تەنها قۆناغە ئاسانەکە ماوە کە بریتییە لە دانانی سندوقی ڕاپرسی لەلایەن کۆمیسیۆنەوە. کەواتە هەر ساڵێکی تریش بێت، خەڵکی ئەم دەڤەرە ئەگەر ویستیان ببین بە هەرێمێکی سەربەخۆ، پێویستمان بە بانگەشە و ئیمزا کۆکردنەوە نابێت. چونکە ئەم دەستەیە بەو کارە هەستاوە و بناغەی چەسپاندووە، تەنها فشاری دەوێت لە کۆمیسیۆن بۆ ئەوەی سندوق دابنرێت بۆ ڕاپرسی. لە باشترین حاڵەتدا ئەگەر پرۆژەکە سەربگرێت، دەبێتە هۆی بوژانەوەی ئابووری و دابینکردنی مووچە و بودجەی پەرەپێدانی پارێزگاکان و هەموو شایستە دارایەکانی پارێزگای سلێمانی دەستەبەرە بێت. هەروەها دەبێتە هۆی بوژانەوەی کەرتەکانی کشتوکاڵ و پیشەسازی و گەشتوگوزار. لە خراپترین حاڵەتدا ئەگەر بەهۆی تەدەخولی حزبەکانی دەسەڵاتەوە فشار لە کۆمیسیۆن کرا و نایانهێشت کۆمیسیۆن ڕاپرسی بکات، هێشتا ئێمە وەکو خەڵکی ئەم دەڤەرە زەرەرمان نەکردووە، چونکە ئەم ئیمزایانە دەبێتە کارتێکی فشاری بەهێز بە دەستمانەوە بەرامبەر هەولێر و بەغدا بۆ ئەوەی چیتر نەتوان بمانچەوسێننەوە. کەواتە لە باشترین حاڵەتدا دەگاتە ئەنجام و خەڵکی ئەم دەڤەرە بەرەو خۆشگوزەرانی دەبات. لە خراپترین حاڵەتیشدا دەبێتە کارتێکی فشاری بەهێز بۆ ئەوەی هەولێر و بەغدا نەتوان چیتر زوڵم لەم دەڤەرە بکەن. لەمەولا بە حەزەرەوە مامەڵە بکەن و بزانن ئەگەر ئەوان ئەم سنوورە فەرامۆش بکەن، هاوڵاتیانی ئەم دەڤەرە دەتوانن پەنا بۆ جیابوونەوە و هەرێمی سەربەخۆ بەرن. دووبارە سوپاستان ئەکەین، بەخێر بێن سەر سەر و سەرچاومان هاتن. کاک زانیار سەرکردە باسی لەوە کرد سلێمانی نزیکەی ملیۆنێک و چەند خەڵک تیایە بۆ 250 هەزار ئیمزایان واژۆ کۆکراوەتەوە. بەڵێ. دووەمیش پرسیارێک بۆ کاک دینی لە ڕووی یاساییەکەوە گەر باسی پێی بۆ ناتی دوای ئەمە چۆن مامەڵە ئەکرێت لە ڕووی یاساییەوە چونکە پێشتریش پێم وابێت بەسرە داوای بەخێرکردنی کرد و ڕەت کرایەوە لە هەم لە کۆمیسیۆنی باڵا هەم لەلایەن حکومەتی عێراقی پەرلەمانەوە. بەڵێ. ئێوە چ گرەنتیەک دەدەن کە ئەمەی ئێوە سەرەکێت؟ زۆر سپاس بۆ کەناڵی پەیام و بۆ کاک ڕامێری برای بەڕێزمان. تەبعەن بە نیسبەتەوە ئێمە لە سا دوو داوا کراوە بەپێی دەستور ئەبێ لە سا دووی دەنگەران ئیمزا کۆ بکەنەوە بەڵام ئێمە سوپاس بۆ خوای گەورە بە پشتیوانی خوای گەورە و بە هیمەتی هاوڵاتیانی ئەم دەڤەرە نزیکی 150 هزار یعنی 147 هزار کەس ئیمزای بۆ کردوین کە نزیکی لە سایە دەی دەنگەرانەکە ینی بۆ ئێمە باشترە حتمما کە ڕێژەکە زیاتر بێ باشترە بەڵام ئەوەی کە بڵی 100% مسۆگەرە کە ئەم ڕاپرسی ئەکرێ ئەوان ناتوانین دڵنیایی بین بەڵام تەکیدین کە تووشی ئاستەنگ و کێشەی سیاسی و یاسایی ئەبین لەبەر ئەوە تیمێکی مەحەمیمان ڕاسپاردووە لە بەغا کە ئیمزاکانمان ینی تەسلیمی بەغا کرد لێ ئەو تیمە مەحامیە سەرپەرشتیشە ڕێکارە یاسایەکان کە ئەگەر کاکەرانیش نازانم تێبینیکی یاسایی هەبوو. بەنیسبەت هەنگاوی داهاتوو هەنگاوی داهاتوو کە ئێمە ئیمزاکان تەسلیمی کۆمیسیۆن ئەکەین مادەیەک هەیە کە بە قانونێک هەیە قانونی ژمارە سیانزەی ساڵی 2008 کە باسی لەسەر مادەی 119 دەرکراوە ینی تەوزیحە بۆ ئەوە کە ئەو باسی ئەو ئیجرائاتانە کە کە ئەم ڕێکارانە چۆن چۆنیە بێ دوای کۆکردنەوەی ئیمزاکان ئەمە ئەچێتە کۆمیسیۆن ئیتر کۆمیسیۆنی ئەم شتانە یەکلایی ئەکاتەوە تەوان هەرچی تانێک لەم قەرارە هەبێ و لە ڕێگەی دادگای فیدراڵیەوە بۆی ئێمە پەنامان بردووەتە بەر تیمێکی محامی کە ئەوان ئەو ئیجرا ئەو شتانەمان بۆ بکەن بە نیسبەت ئەوەی بەسڕەوە کە جەنابت باسی کرد ئەو شتە کۆتایی نهاتووە تەعلیق کراوە لەبەری ئەوان لە ڕێگەی ئەنجومەنی پارێزگاوە کردویانە ئەنجومەنی پارێزگای ئەوانیش هەندێک گرفتی تێکەوت و جیابوونەوەی شقاقی تێکەوت بۆیە ئیشەکەیان تەعلیق کراوە وە لە مادەکەشا وا وا باس کراوە لە ئیجرائاتەکە هەرچی مەسەلەن پێشینە بۆ ئەو کەسەیە کە تەقدیمێکە هەتا ئەوە یەکلایی نەبێتەوە گروپێکی تر ناتوان لە بەسرە دووباری کەن و بۆیە ئیشەکەی ئەوان تعلیق کراوە نەگانی بە هیچ بڕیارێکی لێ نەدراوە هیچ بڕیارێکی یەکلاکەرەوە لێ نەیراوە. بەڵێ. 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 زۆر سپاس کاک گەورە بە دڵنیایی ئێمە هەوڵین کە پشتیوانی سیاسی بۆ کۆکەینەوە هەرچەند ئێمە پێش ئەوەی دەستکەین بە کار بە ئیش و کارەکانمان لەگەڵ برایانی بەڕێزم کاک کەران و کاک ڕەزاق چوین بۆ ئەنجومەنی پارێزگا و لەوێ هەموو ئەندامانی زۆربەی ئەندامانی ئەنجومەنی پارێزگای لێ بوون و ئەوەنی ئێمە تێگەیشتن ئەندامانی ئەنجومەنی پارێزگا زۆربەیان لەگەڵیان بەڵام سەرکردایەتی حزبەکان بەشێکی لەگەڵانین بە حوکمی ئەوی کە لەوانەیە بەرژەوەندی سیاسی و ئابووریان هەبێ لە هەولێری پایتەخت بەڵام ئەمەش ناکاتە ئەوەی کە خەڵکی ئەم دەڤەرە هەر لەژێر چەوسانەوەیا بن و لەژێر یانی تووشی پەراوێزخستن بن بە حەقەت و ئێمە هەوڵین ئینشەڵا زیاتر وا بکەین دەعمێکی سیاسی بۆ دروست بکەین. نەخێر بە پێچەوانەوە ئێمە چکە هەر لە سەرەتای ڕامانگەیان وتمان ئێمە ئەم ئیشەی ئەیکەین ئیشێکی خۆبەخشانەی کاتیە خۆبەخشانەیە کەس ینی بە معاش نایەت ئیشکا بە خۆبەخشانە ئیشەکە وە کاتیە چکە ئیشی ئێمە تەنها کۆکردنەوەی ئیمزایانە بووە تەسلیمکردنی بوو بە بەغا و ئێمە لەخوا بەزیابێ وەکو وتم پێنج قاتی ئەومان کۆ کردوەوە کە داواکراو بوو لێمان ئێمە 30هزار ئیمزا داواکراو بوو نزیکی 147 هزار ئیمزامان کۆ کردوەوە ئیشی ئێمە ئەوەیە تەسلیمی بەغایەکەین و دەستەکە هەڵئەوەشێتەوە، بەڵام چەند کەسێکی دیاریکراو ئەمێنینەوە هەر کەسێک ویستی بە خۆبەخشی بۆ نموونە هەر یەکێ لەو برادەرانە مەسەن من بم یا کاک کاروان یا کاک رەزاق یا خوشکە بەڕێزەکانمان بێ ڕازاوخان بۆ نموونە بۆ ئیشێکی بۆ تیمەکان چونکە ئێمە ئەبێت تیمێکی یاسایی دروست بکەین لە بەغا و ئەو تیمە دیفاع چونکە ئیشەکە لە ئیشی سیاسی دەرەچێت چێتە ئیشی یاسایی و دەستوریەوە کە ئێمە وەکو دیسان وەکو دەستەیەکی خۆبەخش یا وەکو تیمێکی خۆبەخش یا لیژنەیەکی خۆبەخش بمێنینەوە بۆ چاودێری و ئیش و کارانە بە نیسبەت بودجەشەوە کە باست کرد مەسەلی بودجە ئێمە پێمان وایە ینی حکومەتی هەرێم و بە تایبەتی پارتی دەسەڵاتدار تایە زۆر جار مماتەڵە بە ئیشەکانەکە یاخود چۆن ئەڵێی بۆ ماوەیەک ڕێککەوتنەکە و دوای ڕێککەوتنەکە ناباتە سەر وەکو چۆن ئەڵێن عیبرەت لە جێبەجێکردنایە کە ئەبێ ئێمە بۆ سیمزاین چەند مانگی ئایندە ئایا حکومەت پابند دەبێ بەو ڕێکارانی کە بەغا دایناوە بۆی ئەوانیش بتوانن موچە و بجە و ئەوانە دابین بکەن ئەگەر نەکرێت طبعا ئەوانیش پەشیمانە بنەوە لەو هەڵوێستانی کە هەیان بووە. ڕێزم. دەست خۆش.